نوترین لدوانی محمد شیع صدانی لباریمو چی فرمان برانی هرمی کردستان بلاو کرایو سروکی فراکسونی اگرتو لانجومنی نونران عراق اشکرای کردو لکو بنوی سروک فراکسون اکان لگال سروک وزیران عراق سی کتای خوی بو کردو جختی لو کردو تو لانردی موچی فرمان برانی هرم لبران بر با بانکی کردی موچو را دست کردی داتی نو خوب جمال کوچه سروکی فراکسونی اگرتو لانجومنی نونران عراق رای گندو لدوان کو بنوی سروکی فراکسیونەکانی ناو پەرلەمانی عراق لەگەڵ محەممەد شیع سۆدانی سەرۆک وەزیرانی عراق لەبارەی پرسی موچە و پارەی فەرمانبەرانی هەرێم وەڵامێکی ڕوونی داینەوە جەختی لەوە کردووە ناردنی موچەی فەرمانبەران بۆ مانگی نیسان و مانگەکانی داهاتووش پەیوەستە بە پابەندبوونی حکومەتی هەرێمی کوردستان با بڕیارەکانی دادگای فیدراڵی لەبارەی با بانکیکردنی موچە و لا بانکە فیدراڵیەکانی عراق ئاماژەی بەوە کردووە ڕادەست نەکردنی داهاتی ناوخۆ لەلایەن حکومەتی هەرێمەوە بۆ بەغدا بۆ کارێکی دیکەی نەناردن نی موچی مانگی نیسانی فەرمانبەرانی هەرێمو باوتی سەرۆک وەزیرانی عراق تا و گرفتانە چارەسەر نەکرێن ناچنە ژێرباری ناردنینی پارەی فەرمانبەرانی هەرێم بابێ پابەندبوونی حکومەتی هەرێم با بڕیارەکانی دادگای فیدراڵی سەرۆکی فراکسیۆنی یەکگرتوو لە پەرلەمانی عراق ئەوەی خستووەتە ڕوو سەرۆک وەزیرانی عراق ئەوەی پێویستە کە تێناگات بۆچی حکومەتی هەرێم هاوکاری وەزارەتی دارای عراق ناکات لە پێدانی زانیاری فەرمانبەرانی هەرێم بۆ ئەوەی لە ڕێگەی بانکە فیدراڵیەکانەوە دەست بکرێ بە جێگیرکردنی موچەی فەرمانبەرانی هەرێم بۆ ئەوەی خۆشیان لە فەرمانبەرانی هەرێمیش و ئێمەش لە حکومەتی عراق لەو حاڵەتە ئیحراجیە ڕزگار بکەین کە مانگانە موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستاندا دروستە بێت لە ساڵی 2014ەوە فەرمانبەرانی هەرێمی کوردستان بوونەتە قوربانی ململانەی هەولێر و بەغدا با هۆی ململانەیان لە سەر فرۆشتنی نەوت و داتەکانی ناوخۆ و نەوتی و نانەوتی عراق و هەرێمی کوردستان بەستانیان خستووەتە سەر ملی فەرمانبەرانی هەرێمی کوردستان و ڕۆفەکارانی سیاسی دەڵێن سیاسیەکانی عراق ناتوانن ڕوبەڕوو دانیشن گفتوگۆ بکەن و کێشەکانیان بەڕوونی چارەسەر بکەن و لەبارەی داهات و پارەی وڵاتەکەوە گفتوگۆ بکەن باشەوەی ناڕاستەوخۆ دەستیان چۆتە بینەقاقای خەڵکی هەرێمی کوردستان و پارە و داهاتەکانیان ناخەنە سەر حسابات و کتابات و ناڕوونی و ناشەفافی لە پەیوەندیەکانیان لە سەر داهات هاتی نەوتی و نانەوتی و باج و گومرگ و ڕسوومات فەرمانبەرانی هەرێمی کردووەتە قوربانی ئاماش وای کردووە دۆخی متمانەی سیاسیەکان لە عراق و هەرێمی کوردستان لای هاوڵاتیان نەمێنێ و تۆمەتباریان بکەن بەوەی کە خۆیان کێشە و قەیرانەکان دروست دەکەن تاوەکو موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان دابەش نەکەن چونکە لە هەموو دابەش نەکردنێکی موچەی فەرمانبەرانی یا دواکەوتندا حکومەتی عراقی با نزیکەی 700 ملیارد دیناری بۆ دەمێنێتەوە هەرێمی کوردستانیش 300 ملیاری بۆ دەمێنێتەوە بەمەش بڕەپارەیەکی زۆر دەچێتە دەست سیاسیەکانی عراق و حکومەتەکانیانەوە لە سەر حسابی هاوڵاتیانی هەرێمی کوردستان با نمونەیش مانگی دە و دوانزەی ساڵی 2023 دێنەوە کە موچەکان دابەش نەکرا و هەرێمی کوردستان زیاتر لە ملیارێك دۆلاری دەست کەوتوو عێراقیش با نزیکەی 2 ملیار و نیو دۆلاری لەو دابەش نەکردە دەست کەوتووە هاوڵاتیانی هەرێمی کوردستانیش بوونەتە قوربانی دەستکەوتەکانی هەردوو لایەن